سلاطان نبی برزان لە بەرنامەیەکی نوێی خامە باز لە ئەو پیتانە دەکەین کەماون کە بریتی لە پیتی ها واو لاو یا پێویستە بەڕێزان ئێوە مەشقی بەردەوامتان هەبێت چونکە گەیشتن بە ئاستێکی باش لە خۆشنووسی پێویستی بە مەشقی زیاترە پێویستی بە مەشقی بەردەوامە پێویستی بە مەشقێکی وایە کە زۆر بەوردی و زۆر بەهێمنانە بتوانی پیتەکان بنووسی بە چەند تۆ مەشقی زیاتر بکەی ئەوەندە خەتەکەت بەرەو پێشتر دەچێت دوا بەدوای ئەم بەرنامەیە باز لە دوکانی پیتەکان دەکەین بەیەکەوە لەگەڵ نووسینی وشە و هەروە ئۆستا لەگەڵمان بن بۆ تەواوکردنی پیتەکانی خەتی ڕوعا پیتی واو دروست دەبێت لە چار جوولە جوولەی یەکەم و دووەم و سێم بریتیە لە سەری فا و هەروە جوولەی چوارەمیش بریتیە لە پیتی ڕا بەڕێزان ئەمەیان سەری واو کە سەری فا و قافیش و جوولەی دووەمیش بریتیە لە پیتی ڕا کە لە دەرسەکانی پێشووتردا بە درێژی باسمان کردووە ئەوان سێ جوولە لە جوولەی چوارەمیش پیتی ڕا دووبارە پیتی واو دەنووسمەوە توانی کۆتای پیتی واو بە ڕەسم بکەیت یاخود دەمی قامیشەکەت بسوڕێنی بەم شێوەیە کۆتای پیتی ڕا یاخود واو ڕووی لەم ئاراستەیە دەبێت بەڕێزان پیتی واو بەرزەکەی دوو نقطەیە نقطەیەکیان هی ڕا و نقطەیەکیان هی سەری واوەکە یاری سەری واویش هەی نقطەیە وەکو پێشتر باسمان کرد و درێژی واویش بریتیە لە دوو نقطە تێبینی ئەم شوێنە بکەن ئەم بۆشاییە کە دەبێت بۆشایی لە نێوان سەری واو و ڕائەکە هەبێت بە نزیک لە نیو نقطە یاخود کەمتر بەم شێوەیە نابێت پیتی وا بنووسێ بەم شێوەیە کە سەری وا و ڕائەکە پێیەکەوە بلچێندرێت دیار ئاراستەی سەری وا و هەمان ئاراستەیە کە ئێمە بۆ هەموو پیتەکانی تر بەکاردێنین کە بریتیە لە گۆشە چلوپێنج بەڕێزان پیتی ها یاخود با بڵێن بزوێنی کورت دروست دەبێت لە جوولەی یەکەم و دووەم بریتیە لە دروستکردنی سێ نقطەیەک و جوولەی سێمیش بریتیە لە دوو نقطە بم شێوەیە ئێستا پیتی ها یاخود بزوێنی کورت لە زمانی کوردی بم شێوەیە دەنووسرێت کە جوولەی یەکەمی لەگەڵ جوولەی دووەمی بریتیە لە سێ نقطە و جوولەی سێمیش بریتیە لە دوو نقطە پێوانی پیتەکە بریتیە لە بەرزی دوو نقطە دیار لەسەر خەت دادەنیشێت و نیو نقطەک هێرە بۆشایی دەبی و نیو نقطەش لەم لایە بۆشایی دەبێ و هەروەها درێژیشی بریتیە لە دوو نقطە بۆ دروستبوونی پیتی ها بەڕێزان پێویستی من بە سێ نقطە پاشان درێژی بکەینەوە بە ئاراستەی خۆی
دواتر بتي دال مشي بيا باباشان زويني كرت كتازة باس ما كرت دايبنين وباشان بيتي رأي بيوا بلتشيني بمشي بيتي هاق مان لبو دروز دبيكا لا شش زولة بيك دي زولة يكم ودوام بيتي لسي نقطة واروها زولة سيام بريتيا لا روشتني بني دال جوري تسارم برس كرنوايا و بيتي ها جوري بينزم دابا زندن يتي و جوري ششم فردان يتي كان شوي بيتي لا وچت دوباره بيتي ها دنو سموا كالي ريتواني نوك بيتي را دستمان تمشي و فرب دنيا خودو كو بيتي طا برزان برزي بيتي ها سي نقطة ولا سر خداد نشي نقطة هيك سريها لارد بيت تمام بيوست نيو نقطة ليرة ونيو نقطة شديرة بوشاي هبت وديارة دو نقطة يتش كتايها أفراد دري كميتش وخوارا دوباره بيتي ها دنو سموا رزان دبي بيتي ها سيكو شيخ مان بو دروس كا بمشيوه با دروز بونی پیتی لا پیویست من با الفیک هی که دریجه که دو نقطه به پاشن پیویست من برا اک هی که لرائی اصایی دریجتر به پاشن الفیچتر لسر را اکا دادنین بمشه به که الفیک من دو نقطه و را اکش من برزی دو نقطه من را اک چی گوره؟ نقطه شش برزی که ایتی وروها نیوان ام دو الفا پیویست نقطه اگر بید دیارم الفا سی نقطه اصایی خویتی و دو نقطهش لپاش الفا که بیتی را اپده ده داره و که دیار امش با سی جوله جوله کم الف و جوله دوام بیتی را جوله سیمش الفی دوامه برزان با دروز بونی پیتی یا پیویست من باوی هیا سری همزه که جوره یکم و دوما بینو سین پاشان حوزی سین یا خودنون لبش کتایی اکا نو سین بمشه و یک پیتی یا من با دروز دبید که لسر جوره پیتی جوره یکم بریتی یا سری همزه و جوره دوام بریتیل ناوراستی همزه جوری سیم و چوارم بریتیل حوزی سیم دوباره پیتی یا او کتای مین پیتی خطی روق ادنو سین بمشه و یا تبینی شوی این دانشتنی پیتی کب که نیو نقطه یک برز دبیتی و سرطا که یار سری یا نقطه یک و نوراتش نقطه یکم اما خب ساعتی نیو نقطه و نقطه یک و نیو یار دو نقطه حوزی سین بلام لبر سری یا نیو نقطه کم بپرتوا نیو نقطه سری یا اکا بولای راست دچمیتوا
و نقطه چیش سریع لگل کوتاییکی برستره و به همه شیوا لاری کوتایی پیتی یا هروکو لاری کوتایی پیتی نونو سینه دوباره پیتی یا دنوسمه و برزن هر یک لی نقطه و دو نقطه و سه نقطه و همزه و الف و با و جیم و قاف لگل میم و ها و یا امانه پیان دوتی پیتا بنارات یکان لخطی رقعه چون که ام سن پیتا که استانو سیم چون که ام پیتانه همو پیتکانی تر لم پیتانه دروز دبن اگر ام چم پیتا بشوه چی زوان زبط بکره و دتوانی پیتکانی تر هموی لم پیتانه دروز بکره اگر زوان سرنزی بدن سیر دکن او پیتانه که بس من کرد امال چن القی را بردو هموی لم چن پیتا دروز دره بلام امال بشوه زی چی ساته تر بسی بابا تکان من کرد چون که وقت باس ما کرد خطه رو آخطه چی سرطاییه بایا لکوتای دا اماجم بم پیتانه کرد که ایوه دتوان دواتر زیاتر لیورد بونه و مشقی لسر بکن تاکو علقه اینده هل خوشی داره.